بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. بەڕێزانم، لە خزمەت کتێبی نازداری منهاج الطالبینی ئیمامی نەوەوی ژیان بەسەر ئەبەین. لە باسی کتاب الزەکات گەیشتینە ئەحکامی زەکاتی تیجارەت و بازرگانی. ئەفەرمێ: زەکات و شەرط و زەکات التجارة الحول. زەکاتی تیجارەت، کاڵای بازرگانی، زەکاتەکەی مەرجەکەی ئەوەیە کە ساڵ بێتەوە بەسەریا و هەروەها نصابیشی هەبێ، بەڵام نصابەکە کەی وەرئەگرین؟ معتبرا بآخر الحول، لە ئەخیری ساڵە ماڵە بازرگانەکەی گەشتێتە نصابی زەکات. نصابی زەکاتەکە بریتە لە 20 مسقال ئاڵتون یان 200 درەمی زیو. ئەفەرمێ ئەو کاتەی دی زەکاتی، واتە ساڵی بەسەرا بێتەوە، لە ئەخیری ساڵەکەشان نصاب بێت. وفي قول بطرفيه، قولێک ئەڵێ ناوەڵا هەردوو تەڕەفەکە حسابەکەین، ئەم سەر و ئەو سەر، لە ئەوەڵەوە کە دەستی پێ کردووە نصابی پڕ کردووەتەوە، لە ئاخیریشەوە لە نصابا بێ زەکاتی ئەکەوێت. وفي قول بجميعه، قولێکیش ئەڵێ بە هەر هەمووی ئەبێ، لە هەموو کاتەکانە نصاب بوو بێ لە هەموو ساڵەکە. ئینجا فعلى الأظهر لو رد إلى النقد من خلال الحول، لەسەر قەولی ئەظهر ئەوهایە ئەگەر کرایەوە بە پارە، کرایەوە بە نەقد لە ناو ساڵەکەیە، هەموو بە کاملی عروضی تجارە نەما، کرایەوە بە نەقد، وەوەی ئەوە شەرتێک. شەرتی دووەم: وهو دون النصاب، کەمتریش بوو لە نصاب، واشترى به سلعة، چوو سلعەیەکی تری پێ کڕی، فالأصح أنه ينقطع الحول. واتە ئەو دوو مەرجی تیا داناوە: بە کاملی ببێتەوە پارە، پارەکەش کەمتر بێت لە نصاب، واتە لە 20 مسقال ئاڵتونەوە کەمتر بێ، سلعەیەکی پێکڕی، لە سلعەکەوە دەست پێ ئەکاتەوە. ويبتدئ حولها من شرائها، لە کاتی کڕینی دووهەمینەوە لێوە دەست پێ ئەکا، واتە انقطاعی حەولەکە ئەبێت، ساڵەکە بە کاملی زەکاتەکەی لەسەر نییە. ئەو مدەی کە تەواو پارەکە سفر بووەتەوە و دەستی پێکردوێتەوە و پارەکەش کەم بووە، نەگەشتە پلەی زەکات، ئەوە بۆ کاتە زەکاتی لەسەر نییە، لەوەی کە ڕابردووە ساڵی نوێ بۆ دەست پێ. ولو تم الحول، بەڵام ئەگەر ساڵەکەی تەواو کرد، وقيمة العرض دون النصاب، لە کۆتایی ساڵەکە سێرمان کرد قیمەتی ئەو شتەی، ئەو کاڵایانەی کە هەیەتی کەمترە لە ئاستی زەکات، فالأصح أنه يبتدئ حول ويبطل الأول. عەینەن ئەویش ئاوهایە، ساڵەکە کۆتایی پێیە، باشە، ئەوەی پێشوو بەتاڵە بێتەوە، ساڵێکی تازەی بۆ دائە. لاتان وازحە چۆن ئەو دوو مەسئلەیە؟ یەکێکیان پارەکە بە کاملی شتەکان هەمووی ئەفرۆشێ، مەسەن کتێب ئەفرۆشێ، ئەمە کتێبەکەی فرۆش بۆ پارە، پارەکەش کەمە. ئێمە ناین ئەخیری حەولەکە حساب بکەین لێرە، مادام بۆتەوە پارە بە کاملی و پارەکەش کەمترە لە نصاب، ڕێک ساڵی تازەیە، گەشتێکی نوێی کڕی، ساڵی تازەی بۆ داین، لەگەڵ ساڵ تازەکە. دووهەمینیان ئەوهایە، ساڵەکەی تەواو کردووە، بەڵام کاتێک ئێمە وتمانەوە لە قەولی ئەصح و ئەوەیە باسمان کرد، وتمان معتبرا بآخر الحول، ئەخیری حەولەکە حسابە، لە ئەخیری ساڵەکە سەرمان کرد لە حەدی نصابا نییە. مەسەلەن بای 2 ملیۆن شتی هەیە لەناو دوکانەکەیە بۆ نمونە، هەر ئەوەندەی ماوە عەرز، ئەو کاتە ئەوە زەکاتی لێ ناکەوێ، سەر لە نوێ ساڵی نوێی بۆدا ئەنێنەوە. مەوزوعێکی تر هەیە زۆر گرنگە: ئایا چ شتێک ئەبێتە عروضی تیجارە و چ شتێک بە عروضی تیجارە حساب ناکرێت؟ ئەم خاڵە زۆر گرنگە. ئەفەرمێ: ويصير عرض التجارة للقنية بنيتها. ئەم کتێبم هەیە بۆ کڕین و فرۆشتن، نیەتم لێ هێنا بۆ خۆم، قنیە هەڵگرتن، قەرامدا بیکەمە هی خۆم، بەس بە مجرد نیەتەکە عروضی تیجارەکە ئەوەست. بەس بە مجرد نیەتەکە عروضی تیجارەکە ئەوەست. یعنی من لە دوکانێکا مەسەلەن یان خانم کڕیوە، چەند خانوویەکم کڕیوە، خانوویەکیانم بە دڵە بۆ خۆم، بەس نیەتم هێنا بۆ خۆم، عروضی تیجارەتیان نامێ. ئەوتان لا واضح ئەوە بنيتها؟ حەج مشکلە نییە، لە ناوەڕاست بێ، لە کوێ بێ، لە ئەخیری یەک 10 ڕۆژی ماوە نیەتێنە بۆ خۆی، انقطاعی تجارە لەو شتا ئەبێ. هەر ماڵێک بۆ برنج بەسەر. هەر شتێک بێ، هەر شتێک بێ، حەتا خواردەمەنی بێ، هەر شتێک بێ، بڕیاری دا بۆ خۆی زەکات تیا ئەوەستی. مەسە گەنمی هەیە، گەنمێکی زۆری هەیە، باشە قەراریە ئەو 10 فەردە گەنمە هی خۆیەتی، هەڵیەگرێت تەواو. زەکات لەسەی لا بەس بە مجرەدی نیەتەکە، چونکە عروضی تجارە زۆر ڕەبتی بە نیەتەوە هەیە. باشە ئەم جارە شتێکی ئەوە تەبعەن زانیم عروضی تجارە بوو، بەس نیەتی هێنا بوو بە هی خۆی. ئەم جارە شتەکە هی خۆیەتی، چۆن ئەبێتە عروضی تجارە؟ سەیارەیەکی خۆی هەیە بۆ نمونە چۆن ئەبێتە عروضی تجارە لەسەری؟ ئەفەرمێ وإنما يسير العرض للتجارة إذا اقترنت بنيتها تەنها نیەتەکە مەرج نییە بڵێ وەڵا نیەتم هەیە بیفرۆشم یەکسەر بێتە عروضی تجارە نە بكسبه بمعاوضة لەگەڵ نیەتەکەیا دوو شتی تری بۆ زیاد دەبێ. ئەبێ ئەم شتە کەسبی کردبێ بە معاوەزە ئینجا کەسبی کردبێ بە معاوەزە ئینجا یعنی پێشتر ئەمەی کڕیوە بۆ نمونە عیوەزێکی داوە ئەمەی وەرگرتووە نیەتی هێنا یەکسەر ئەبێتە چی؟ بێتە ماڵی بازرگانی. واتە بەرابەریەکی لەگەڵا داوە بە چی پایە کردووە؟ بە بەرابەری پایە کردووە. ئەی ئەگەر ئەم کتێبەی بە هەدیە وەرگرتووە ئێستا نیەتی فرۆشتنی هێناوە نابێتە عروضی تیجارە لە دووهەم جارە ئەبێتە عروضی تیجارە وازحە چونکە معاوەزەی تیا نییە. ئەو خاڵە زۆر گرنگە لە عروضی تیجارە هەر شتێک کەسەکە هی خۆیەتی بە میرات وەری گرتووە بە هەدیە وەری گرتووە مەسەلەن ئەوە سێرەکەن بەرابەری نییە بەرابەر ئەو شتێک کە وەری گرتووە معاوەزە نییە کەسبی کردووە بدون معاوەزە ئەوە نابێتە ماڵی بازرگانی بە نیەت. بە فرۆشتنەکەی ئەبێتە ماڵی بازرگان ئینجا ئەو پارەکەیەتەوە ئەکرێتەوە لێوە دەست پێکات. ئەتوانێت یا ئەبێت ساڵی بەسەرا بچێت بیکا بە تجارەت یا هەر نابێت. عەرزەکەم ئەو شتانەی کە شەراکەتە جوزئەکەی خۆی مادام بە معاوەزە پای کرد بەس نیەت بێنە بە فرۆشتنی ئەبێتە ماڵی بازرگان چونکە بەشەکەی خۆی نەک هەمووی چونکە ممکن ئەو شەش دەفتەر ڕێک ئەبێتە ماڵی بازرگانی لەو بەشە ئەو بەشە ماڵە ئەخر ئەگەر ئەم ماڵە مەسە میرات بێ بۆ نمونە ئەگەر میرات بێ نابێتە بە نیەتەکەی نابێتە بازرگانی کەی فرۆشرا کەوتە ناو کەسابەتەوە ئینجا ئەکەوێتە بەر ئەوە بازرگانی. بەس ئەو خاڵەتان ئاگای لێ بێ گرنگە چونکە ئەوە لە فیقهی خۆمانە دەقیقە ئەو مەسئەلە. ئەفەرمێ دیقەت بدەن عیبارەتەکە وإنما يسير العرض للتجارة چۆن شتێک ئەبێتە عروضی تیجارە کە هی خۆمە بنیتها یەکەم نیەتی لێ بێنم کە بۆ تیجارەت و بازرگانی بەکاری ئێنم بکسبه بمعاوضة لە پەنای نیەتەکەیە بە معاوضە پەیدام کردووە وەکو کە شراء وەکو کڕیومە پێشتر ئێستە مەسەلەن دای ئەنێم بۆ فرۆشتن ئاو وکذا المهر مەهریش هەر ئاوهایە چونکە معاوضەیە لە بەرامبەرە مارەیەکە نیەتی هێنا بیخاتە بازرگانی وەکسەر دەبێتە بازرگانی بە نیەتەکە بۆ نمونە ئافرەتێک بۆ نمونە 10 مەڕی وەرگرتووە لە چیە لە مارەی خۆیان تەوا بە معاوەزە وەریگرت بڕیاری دا ئەم 10 مەڕە بۆ بفرۆشتن یەکسەر بێتە ماڵی بازرگانی چونکە معاوەزەیە لە بەرابەرە شتێک هەیە ئەگەر بەو شێوازە نەبێ مەسە هی بەبێ ئەوان نە ئەها ئەفەرمێ عوض الخلع عوضی خلع شەر ئاوایە مەسەن تەلاقی درا بە 10 مەڕ کەی 10 مەڕەکەی خستە ناو کەسابەتەوە ڕاستەوخۆ ئینەکەی ماڵی بازرگانەکەی دەست پێ ئەکا. أهم في الأصح لقول أصح أوها لا بالهبة والاحتطاب. سەیری ئەم خاڵە بکەن ئەگەر کەسێ پێی بەخشرابوو یان نەچووە بە معاوەزە چووە احتطاب داری کۆ کردووە لێ سەفتەی کردووە یان شتێکی بۆ هێنراوەتەوە بە عەیب ئەمە ناکاتە معاوەزە شتێکی فرۆشتووە چۆن وەڵا عەیبی تیا هێنایان تۆ سەری چونکە معاوەزە نییە ئەوە ڕەدە ڕەد و معاوەزە جیاوازە هێنایانەتەوە سەری ئەوەش ئەوان هەر هەمویان کەی ساڵی با بڵێن بازرگانیان دەست پێ ئەکا نەک لەو کاتەوەی نیەتە هێنێ لەو کاتەوە ئەیفرۆشێت و پارەکەیەتەوە دەستی شتی دوێن پێ ئەکڕێ. مامۆستا خۆشی بەمە تازەیە ئافرەتێک پرسیاری کرد 30 ساڵ ئاڵتونم هەیە خۆم خۆم ئێستا دەی ترشم بۆ کڕی بۆ بە 40 ساڵ. هی پیاوەکەی خۆیەتی هی لە ماڵی خۆیە بردی لە ماڵی مێردەکەی لە ماڵەوە دایناوە. ئەخ مشکلە نییە حلیە یان نا؟ باسەکە نا ئەڵێ خۆم هەر خۆی کڕیەتی مانگانە. ئەخ قەی ناکا قەی نا ئەگەر حلی بێ حەزەکەی چەنە کێشەمان نییە. باسەکە ئەوەیە مەردووی لە ماڵ خۆی کچ بۆ کڕیوێتی هیچ کێشە خۆیەتی ئەڵێ بۆ دە 40 مسقاڵ. هیچ مشکلە نییە هەر چەنێ بێ مادام حلی بێ زەکاتی ناکەوێ. ئەگەر حولیش نەبێ لیرە و میرە ئەو شتانە بێ زەکات. با نەشیکا بە خۆیان بەس حولی بێ. قەینا قەینا بەس ئەو پێشتر باسمان کردوە حولی بێ هیچ ئیشکالێکی نییە. ئەگەر حولی ئافرەتەکە نەبوو بۆ خۆی بەکاری هێنا و ئەوانە ئەو کاتە نظامەکە دەست پێ ئەکا لەگەڵی و عینەن زەکات دەکاتەوە. ئەوەتان لا وازح بوو کە ئەڵێن احتطاب مەرج نییە مەسە کابرا چۆن ڕاوی کرد باشە بۆ نمونە مەسە بە میراث شتێکی بۆ ماوەتەوە هەر شتێک لەو بابەتانە هەمویان چونکە معاوەزە نییە لە بەرامبەریا شتێک نییە شتێکی نەداوە شتێ وەربگرێ هەموو ئەمانە ساڵی بازرگانیان بە نیەت دەست پێ ناکات کە قەراری دا بەس یەکسەر ببێتە ماڵی بازرگانی نابێتە ماڵی بازرگانی ئیلا با کڕین و فرۆشتنی دووەم. حەتەب کۆکردنەوە دار دار کۆکردنەوە چکە عوەزی نییە چۆنەوە دارەیان و ئەیفرۆشیان مەسەلەن ڕاو ئەکا هینێکی داناوە ئەیگرێت و ئەیفرۆشێ وازحە یان ڕای ئەهێنێ دوای ئەیفرۆشێ لە فرۆشتنی یەکەم زەکات ئەوەی دەست پێ ناکە بازرگانی دەست پێ لە دووەم دەست پێ ئەکە یعنی کە پارەکە هاتە دەستی دووەمی کرد ئەوە یان میرات مەسە معاوەزە نییە هاتووە بۆی عینەن کە بڕیاری دا مەسە ماڵێکی بە میرات وەرگرتووە بڕیاری دا ئەم ماڵە بفرۆشێ ساڵی زەکاتی دەست پێ ناکە بە عروض حساب ناکرێت کەی فرۆشرا و بۆ جاری دووەم ئیشی کردەوە بۆ پارە ئینجا ساڵەکەی دەست پێ ئەوە. واتە ئەگەر ماڵێکی بازرگانی ویستم بیکەم بە هی خۆم بەس بە نیەتەکە و بە هی خۆم ئەگەر شتێکی خۆم ویستم بیکەمە ماڵی بازرگانی سیر ئەکرێت دوو شت دوو جۆرە شتەکانی من یا بە معاوەزە کەسبم کردووە بە معاوەزە یا بەبێ معاوەزە کەسبم کردووە بە معاوەزە هەر نیەتم هێنابێتە ماڵی بازرگانی سیارەیە کڕیم سێبێتە ماڵی بازرگانی بەڵام سیارەیەکە بە هەدیە وەرم گرتووە نابێتە ماڵی بازرگانی ئیلا کڕین و فرۆشتنی دووهەم ئەی دوو ئەوە ئەفرۆشرێ پارەکەی یەتە دەست حەڕەکەی دووەم کە ئەکا ئینجا بێتە معاوەزە ئەو کاتە بێتە ماڵی بازرگان ڕاستەوخۆ نابێتە ماڵی بازرگان. وإذا ملكه بنقد نصاب فحوله من حين ملك النقد. طبعا ئێمە لە عروضی تجارە ئەسڵ وایە ئێمە عەرضەکە حسابەکەین یعنی لە زەکات دانەکە ئێمە سەیری عەرضەکە ئەکەین ئەو شتێک کە بۆ کڕن و فرۆشتن دانراوە سەیری ئەوە ئەکەین هەندێک جار هەندێک جار اعتبار بۆ نەقدەکە ئەکەین ئەگەر بە عیب ماڵێکیان بۆ گێڕایەوە معاوەزە نییە لەو بینە هاتوتەوە سەری هاتوتەوە ملی ئەو کاتە عین وەکو حەتەبەکە ئەو هەیە حتا ئەو کۆوە نەکە. بەڵام لە مەسئلەی ماڵەکە لە کوێ اعتبار پێ ئەکەین چونکە وتوانە ماڵ شتێکە عروض شتێکی ترە ئەفەرمێ إذا ملكه بنقد نصاب یەکەم جار چوو سیارێکی کری بۆ کڕی بۆ کڕین و فرۆشتن بۆ تیجارەت بەڵام بە نصاب مەسەن دەفتەرێکی پێدا بۆ نمونە لە کوێوە ساڵەکەی دەست پێ ئەکا؟ لە کاتی کڕینی ئەم سەیارەیە دەست پێ ئەکا یا لە کاتی بوون بە موڵک ئەو پارەیە لەلایە؟ ئەفەرمێ چی؟ وإذا ملكه بعقد بنقد نصاب فحوله من حين ملك النقد ئەفەرمێ لەو کاتەوە حەولەکەی ساڵی ئەو کڕین و فرۆشتنە لە کوێوە دەست پێ ئەکا؟ لە کاتی پارەکەوە. بە مەرجێ چی؟ گەیشتۆتە نیساب. ئەم پارەیە گەیشتۆتە حەدی نیساب، هاتووە لێرە شتێکی پێ کڕیوە، ساڵی کڕین و فرۆشتنەکە لە کوێوە دەست پێ ئەکا؟ لە کڕینەکەوە دەست پێ ناکا. لە کوێوە؟ لە ساڵی پارەکەوە دەست پێ ئەکا. یەکەم جار لە ساڵی پارەکەوە دەست پێ ئەکا. ئەو دوو نەبوو یا کەمتر بوو لە نیساب یا بە عەڕەزێکی تر، باشە عەڕەزێکی قیمیەی خۆی، مەسەلەن شتێکی ماڵی خۆی داوە ئەوەی کڕیوە، فمن الشراء لە کاتی کڕین و فرۆشتنەکەوە دەست پێ ئەکا. سەلاتان وازحە حوکمەکەی چۆنە؟ بە لێرە پارەکە خۆی گەیشتۆتە حەدی زەکات، حەولەکەی ڕێک نەقڵە بێ بۆچی؟ بۆ عەرضی تیجارەت. نەگەشتۆتە حەدی زکات زەکات عەرض عەرضەکە لە کوێوە کڕین و فرۆشتنەکە دەستی پێ کرد لێوە دەست پێ جا ئەفەرمێ ئەو خاڵەش گرنگە ها ئەو بعەرضی قنیەتین یان نەهاتووە بە پارە بیکڕێ تا بڵێن پارەکە دەستی پێ کردو ماڵەکە هی خۆیەتی باش سیارەیەکە هی خۆیەتی لە کوێ ئەم سیارەی فرۆشت و خستە ناو بازرگانی و ئەلێ بازرگانی دەست پێکە نەک لە کاتی بوونی سیارەکەوە وازحە چۆن چکە و قینە هی خۆیەتی ئەلەو کاتەوە دەست پێ ئەکا نیەتەکە وە ساڵی بازرگانەکەی دەست پێ ئەکا. نابێ حەول هەبێ. مەسەلەن یەعنی سەیارەیەکی کڕی، سەیارەیەک کردەوە بە پارە، سەیارەیەکی تری کڕی، ئەوە ئێ سەیری ئەکەین نیسابە یان نیساب نییە. ئەگەر نیسابە ئەدرێ لێ هەمووی بۆ حسابە. ئەگەر نیساب نەبوو نە ساڵی تازەی بۆ دەست پێ، ساڵی تازەی بۆ دەست پێ. ئەفەرمێ إن ملكه بنصاب سائمة بنى على حولها. بوو بە خاوەنی ئەم عروضی تیجارە، بەڵام چی؟ بنصاب سائمة، بە مەسەلەن مەڕوماڵاتە، 40 مەڕوماڵاتە لە نصابایە ئەمە، بنى على حولها، سەیری حەولی چی ئەکەین؟ ماشێکە ئەکەین. باشە خۆ ئەو ئێستا وازحە بووەتە ئەوە هاتۆ بەمە کڕیوێتی، بۆ نمونە مەسەل 40 مەڕی هەیە، ئەوە 40 مەڕ، یان با بڵێن کاکە چکە وتمان بە عیوەزە 40 مەڕی هەیە، باشە 40 مەڕی هەیە، ئەلێرە 40 مەڕەکە ئەدا بە شتێ تر، ئایا زەکاتەکە لەوێوە دەست پێکە لە شتەکەی ترەوە یان لە مەڕەکانەوە؟ لە مەڕەکانەوە دەست پێ ساڵی مەڕەکانەوە. ئەفەرمێ چی؟ إن ملكه بنصاب سائمة بنى على حولها، يعني حول صائمەکە. ئەگەر هاتوو قیلێک ئەوە ئەڵێ سەیری شتەکانی ئەکەین، نەمان وتووە ئەگەر بە عەرزی قینیە بێ، بۆ نمونە ئەگەر عەرزی قینیە بێ وتومانە لە شراءەوە دەست پێ ئەکا، ئەگەر شتی خۆی بێ، شتی خۆی سیارەیەکی خۆیەتی، ئەی ئەگەر لە ڕووماڵاتی خۆی بوو چوو شتێکی پێکڕی، مەڕ ماڵاتەکەشی گەیشتۆتە حەدی زەکات، باشە نیسابەکەی دەستی پێکردووە، ئایا ئێمە چۆن مامەڵە لەگەڵ ئەمە ئەکەین؟ قیلێک ئەڵێ مادام مەڕ و ماڵاتە و لە مڵکی خۆیە، قەیناکە قینیەیە، خەیمە پێشتر وتمان ئەگەر قینیە بێ ساڵەکەی نوێ ئەکەینەوە، لێرە ساڵەکەی نوێ ناکەین، لە ساڵی باڵێ سەرەکان و مەڕ ماڵاتەکە حسابی بۆ ئەکەین. ئاسایی بەڵێ. مەسئەلەی قازانج یەتە پێش، ئەم کەسە قازانجەکە، ئایا ئەم قازانجانە ئەخرێتە یعنی ساڵەکەی لەگەڵ ئەوەی پێشوە کۆ ئەبێتەوە؟ مەسەن کەسەکە بایی دوو دەفتەر شتی هەیە، سەری ساڵە ئێستا بایی 8 دەفتەری، ئەم 8 دەفتەرە خۆ هەر هەمووی لە ئەوەڵی ساڵەوە ساڵی دەستی پێ نەکردووە. ئەفەرمێ ويضم الربح إلى الأصل في الحول إن لم ينض، ئەگەر نەبووەوە پارە، ناض ناض بە مەعنای پارە دێ، نەقد دێ، ئەگەر نەبووەوە بە نەقد باشە ئەو کاتە هەر هەموو حسابەکە ڕبحەکەش ئەخرێتە سەر ئەو، بەڵام ئەگەر بووەوە بە پارە بە تەواوی سفر بووەوە دەستی پێکردەوە، ئەو کاتە ڕبحەکە ناچێتە سەری، تەنها لەسەر ئەسڵەکە دائەنرێت. یعنی ئەگەر هاتوو ئێمە ڕبحەکەمان بریتی بوو لە چی؟ لە خودی عروضی تیجارە، هەر لە ناو عروضی تیجارەکە و عروضی تیجارە بوو، ئەو کاتە ئێمە اعتبار بە چی ئەکەین؟ اعتبار بە هەموو قازانج و هەموو پێکەوە بۆ حسابەکەین. ئەی ئەگەر بوو بە پارە، مەسە هەموو جارە قازانجەکە بە پارە دائەنا لە شوێنەکە، باشە ئایا ئەم پارەیە لەگەڵ ئەوی ترا کۆ بێتەوە؟ نە، احتمال لەگەڵ پارەکانی ترا حساب کرێ، مەسە ئەگەر حەدی زەکاتی بێ، حەدی زەکاتی نەبێ لا. ئەو واضحە لاتەن، ئەو خاڵەش گرنگە. ئەفەرمێ ويضم الربح إلى الأصل في الحول إن لم ينض لا إن نض في الأظهر. لە قەولی ئەظهەرە ئەڵێ بۆ پارە نە، بەڵام لە قەولی ظاهرە ئەگەر بشبێتەوە پارە ئەفەرمێ هەر زەکاتەکەی ئەکەوێ هەموو پێکەوە. موضوعێکی تر الأصح إن ولد العرض وثمره مال تجارة، إن ولد العرض أو وثمره مال تجارة وإن حوله حول الأصل. هەر هاتوو دامناوە شتێکم داناوە بۆ فرۆشتن، مەڕم داناوە بۆ فرۆشتن، مەڕەکان بێچوویان ئەبێت، یان ثەمەرەیەکم داناوە بۆ فرۆشتن، باشە ماڵێکم ثەمەرە پەیا ئەکا مەسەلەن، ئایا هەر هەموو ئەوانە ئەبێتە چی؟ ئەبێتە ماڵی بازرگانی لەگەڵدا، هەر هەموو بە ماڵی بازرگانی حساب بکرێت. ئەوە نییە بڵێ وەڵام بەچەکەی جیایەکەمەوە ساڵی تازەی بۆ دائەنێم و نە، مادام بەچێ عروضی تیجاری ئەچێتە پەنا عروضی تیجارە. وأن حوله، ئەی ساڵی ئەو بکەی دەست پێکایی بەچەکان حەولی ئەسڵەکەیە، سێر ناکەین، چونکە لێرە ئێمە بەسەر حساب ناکەین لە مەسەل مەڕ و ماڵات. دوای باسی ئەکەین. تۆ هاتووی مەسەلەن کەسەکە مەڕوماڵاتی هەیە بۆ فرۆشتن، حسابی فرۆشتنەکەی بۆ ئەکەین، حسابی عینەکەی بۆ ناکەین. کە حسابی فرۆشتنەکەی بۆ ئەکەین بەچەی بووە؟ ئایا بەچەکان بۆ نمونە مەسەلەن 20 سەری هەیە، ئەم 20 سەرە مەسەلەن دەفتەرێک ئەکات و پارەی زەکات، باشە ئیتر لە حەدی زەکاتە بێ ئیش کات و عروضی تیجارەت بوون بە 25. ئایا من بڵێم وەڵا پێنجەکە جیا ئەکەمەوە تا بگاتە 40 و ئەوان؟ نە، مادام بەچەی ئەوانن تۆ لە سەری ساڵا چۆن شتەکانی تر زیادی کرد لە عروضی تیجارە، مەواشیش کە زیادی کرد، بەچەکان کە زیادیان کرد، عەینەن زەکاتی لێ ئەدرێ. یان نە، شیرەکەم کردوە بە کەشک و لەوێ دامناوە، باشە وردە بۆتە دۆ بۆتە کەشک و لەوێ دانراوە، خۆ مەرجە ئیلا بەچەی بێ. یانی ئەو شتانەی کە ئەبێتە بەرهەمی ماڵی بازرگانی، بەرهەمەکانیش وەکو دایکەکان زەکاتیان هەیە، وەکو ئەسڵەکە زەکاتی لێ ئەکەی. واضح ئەوە؟ ئەوش قاعدەیەکی تر. بۆ فرۆشتنە، بۆ فرۆشتنە یا بۆ خۆی؟ هی خۆیەتی کەی بوو بۆ بازرگانی؟ مەسەن 25ەکە ئەگەر لە نسابا بێتە حەدی زەکات. ئێ ئەو کاتە لەو کاتەوە بابا ئەو کاتە ئەخیری حەول حسابەکەن، ئەخیری حەولەکە سێرەکەین مەسەلەن گەشتە حەدی زەکات، ئەبێ زەکاتەکەی نەدەن. قەیناکە، قەیناکە مادام ماڵی بازرگانیە حەقمان لەسەر بێچوشتەوە نیە، بێچوەکان لەسەر ئەسڵەکە حسابەکەن. ئەکرمکم الله. وواجبها ئەی چەنێ زەکات بین ئێمە؟ باشەوە زانیمان ماڵی بازرگانی زەکاتی تیایە، ئێمە چەندە زەکات بم؟ ئەفەرمێ وواجبها ربع عشر القیمە، دێن ڕبعی عشری قیمەت ئەدەین. قیمەت طبعا ئەسڵ لە زەکاتە ئەبێ شتەکان خۆی بدەی. سە من سەلاجە ئەفرۆشم بڵێم وەڵا ئەبێ سەلاجە بەی، نە، لە ماڵی بازرگانیە قیمەت ئەدرێ، خودی شتەکە نادرێ. بۆیە ئەفەرمێ وواجبها ربع عشر القیمە. باشە یەک لەسەر چواری قیمەتی شتەکە ئەدرێ. مەسەلەن سەلاجەکان بایی چەنن؟ باشە تەقسیمی چلی ئەکەی، چلیەکی ئەدەی، قیمەتەکە ئەدەی، ربع عشر القیمە. ئێ ئەوە ئەوەتان لا وازحە؟ چونکە لە هەموو شتێکە ئێمە وتومانە ئەسڵ وایە. مەسەلەن مەڕت هەیە زەکاتی مەڕەکە ئەدەی، ئاڵتونت هەیە زەکاتی ئاڵتون ئەدەی، گەنمت هەیە زەکاتی گەنم ئەدەی. ئەی لە ماڵی بازرگانیە کە کەسێک گەنمی هەیە مەسەلەن بۆ ماڵی بازرگانی، ئایا گەنم ئەدا؟ نە، قیمەتی گەنم ئەدا. دیارە چۆنە؟ بۆیە ئەفەرمێ واجبها ربع عشر القیمة. فإن ملك بنقد، ئەگەر بە نەقدێک کڕیبوو، بۆ نمونە بە دۆلار کڕیبوو، بە دینار کڕیبوو، فەرق ناکە، نەقدێکی جۆرێک لە نەقد، قوم به إن ملك بنصاب، هەر بەوە تەقویم ئەکرێ و هەر لەوەش ڕێژەی قیمەتەکە ئەدا. ئەگەر ئەوە خۆی بەوەوە وردە وردە هەر لەو پارەیە، مەسەلەن لەو دۆلارە وردە وردە سعرەکەی بەرز بۆتەوە گەیشتە حەدی نصاب. وكذا دونه في الأصح، ئەگەر کەمتریش بوو لەوە ئایا ئێمە هەرچی ئەبین؟ باشە مەسەلەن من ماڵم زۆرە، ئەمەیانم بە دۆلار کڕی، ئەمەیان بە دینار کڕیوە، ئەمەیان بە دینار هەڵەسەنگێنم، ئەمەیان بە دۆلار، ئایا مەرجە هەردووکیان بگەنەوە حەدی زەکات؟ نە، بە عمومی گەیشتە حەدی زەکات. ئەم بەشە بە دۆلار زەکاتەکەی دەرەکەوە، ئەم بەشە بە دینار زەکاتەکەی دەرەکەوە. بە چی نەقدم کریوە کڕیومە، زەکاتەکە لە خودی ئەو شتە ئەدەم. طبعا نا، ئێستا عەرز دەکەم ئەو ڕەئیە، ئێستا ڕەئی تر ئەهێنێ. ئێستا لاتان وازحە ئەوە چۆن مە تەخیرەکە چۆنە؟ بە نەقدێک هێناومە، بەو نەقدە کڕیومە، بەو نەقدە زەکات ئەدەم. چونکە احتیمالی چی هەیە؟ بەرزی و نزمی ئەو نەقدە هەیە. احتیمالە زۆر بەرز بێ، بە زیو کڕیومە دابەز، بە ئاڵتون کڕیومە دابەز مەسەلە. ئێ ئەمە ئەگەر بە پارە کڕی بووم، ئەو کاتە ئەگەر چونکە خاوەنی نییە، زەکات کێ خاوەنیەتی؟ فەقیرەکە خاوەنیەتی. فەقیرەکە وتی قەیناکە قەیناکە، شەرع ڕێ ئەدا. بەس ئەسڵ چۆنە؟ ئەبێ ئەم زەکات مەسەن دۆلار ئەدا، مەسەن با بڵێن زیو زیو ئەدا، بۆ نموونە دۆلار هەیە و مەسەن دینار هەیە و تمەن هەیە و هەرچی هەبێ ئەوە زەکاتی ئەوە ئەدا. ئەو بێ عەرزەی یان بە نەقد نەیکڕیوە، بە عەرز کڕیوێتی. ئەوە وتومانە ئەساسەکە ئەمەیە، ئەگەر یاساکە ئەمەیە، یاسا گشتیەکە کە واجبەکەیە با بڵێن ئەمەیە، بە دۆلار کڕێتی بە دۆلار، دینار کڕێتی دینار، یان سعری ئەو. باشە چی قیمەتەکەی ئێمە زۆرتر حسابەکەین لێرە، ئەو بێ عەرزە یان بە دینار و دۆلار نەیکڕێ، بە شتێ تر کڕی. چۆ مەسەلەن گەنمی یاوە بە جۆ، بۆ نمونە مەسەلەن. یان گەنمی یاوە بە سەیارە، ئەو کاتە عەرزێکی هێناوە نەک پارە، ئەمە چی لێ بکەین ئەمە؟ ئەڵێ فبغالب نقد البلد، بەچی زەکات دەرەکا؟ غالبی نەقدی ئەو وڵاتە چییە؟ وەڵا دینارە لای ئێمە بڕیارە بە دینار زەکات بدە. فإن غلب نقدان، ئێ لەو کاتێک کە بە عەرز کردێتی دوو نەقد هەبوو لەو وڵاتە دۆلار و مەسەلەن دینار وەکو یەک ئیشی پێ ئەکرا، ئەفەرمێ وبلغ بأحدهما نصابا، بە یەکێک لەوانە حەدەکە ئەگەیشتە نصاب قوم به، بە یەکیان نەئەگەیشت بەس بە یەکیان ئەگەیشت. تقویم ئەکرێ بەوەی کە ئەگاتە حەدی نصاب و زەکاتەکە ئەدا. فإن بلغ بهما، ئەگەر بە هەردووکیان ئەگەشتە حەدی زەکات لە کامیان زەکات بدا؟ قوم بالأنفع للفقراء، سەیری ئەنفع ئەکەین بۆ فقراء. واضحە کامیان لۆچە دۆلار زۆر باش بێ بیدەن بە فەقیر دۆلار ئەدەن، دینار باش بێ دینار ئەدەن. وقيل قيل ئەڵێ يتخير المالك، لەو کاتە کە هەردووکیان وەکو یەکە مالک مخەیەر کامیان ئەدەن. ئێستا لاتان وازحە تۆ ئەم شتەت کڕیوە لە ماڵی بازرگانی بە چ نەقدێک کڕیوتە بەو نەقدە زەکات ئەدەی، دۆلار دۆلار، دینار دینار، تمەن تمەن. وازحە؟ ئەی ئەگەر بە عەرزێک کڕی بوو، عاوەزەکە بە عەرزێ بوو، ئەو کاتە غالبی نەقدی بەلەدەکە چی ئەوە حسابە. ئەگەر دوو نەقد هەبوو بە یەکیان نەگەیشتە نساب بە یەکیان نەگەیشت، ئەبەوەیان حسابەکە کە ئەگاتە نساب حسابی بۆ ئەکەم بەوە ئەدەم. ئەگەر بە هەردووکیان گەیشت ئەو کاتە چی بکەم؟ ئەنفع بۆ فوقەرا حسابەکەم، یان قیلێکیش ئەڵێ خەیەڕە، چونکە دۆلار بە دینار بە ئەو کاتە کێشەی نابێت، چونکە هەموو ئەمانە مەسائلی تری لێ دروست دەبێت، احتمالە کێشە دروست بێ، ئیشکال دروست بێ لەسەر یەکێک لەوانە، حەلەکەی بەو شێوازە بێت. فإن ملك بنقد وعرض، ئەی ئەمجار مەسەلەن ئەم کتێبەی کڕیوە نیوەی بە پارە کڕیوە بە نەقد، نیوەکەی تری بە عەرض. دیکاکە ئەم کتێبە دەدەمێ 10 کیلۆ گەنمم بدەرێ لەگەڵ 10,000 بۆ نمونە، نیوەی نەقدە نیوەشی چییە؟ نیوەشی عەرضە. ئەفەرمێ چی بکەینەوە؟ قم ئەها قوم ما قابل النقد به والباقي بالغالب، ئەوەی کە بە نەقد کڕاوە مەسەلەن نیوەی بە نەقد کڕیوە، ئەڵێن کاکە نیوەی زەکاتەکەت بە دینار بدە نەقدە، نیوەکەی تری سێر ئەکەین غاڵبی بەلەدەکە مەسەلەن چ پارەیەکە، دینارە دۆلار، بەوەیان بیدە. کاتان وازحە ئەوە چۆن؟ چونکە احتیمال هەیە یەکیان زۆر کە یەکیان کەم کە لەو کاتە، ئەڵێن بەوان بیدە. ئەسە خۆی مار تمەن برا تمەن جاری وا بوو، یعنی سێ تمەنەی کردە دینار، ئێستا نازانم تمەن هەر ئێمە نازانم 10 ملیۆن تمەن بە وەرەقەیە بە چەندێک هەر ئیبادە بوو. باش ئەوە یعنی تۆ بۆی حساب کە ئەڵێن لە باسینە بۆ مەسەر شەرع ئەمەی دانەوە بە چی زەکات بدەم، یعنی احتیمالە بە تمەن بیدەم هیچ نەبێ هەر سفر. باشە بەس من واجبی کەم لەسەی بەڵام ئیلا بە دینار بیدە ئیلا نە، شەرع سەیری ئەوە ئەکا. هەرچەندە ئێستا تقریبا قیمەت نزیک بووتەوە، لەبەرەوەی دووەل فێری ئەو فێڵە بوون، شتەکانی خۆیان یان تەقویم ئەکەن، تەقویم ناکەن بە پارەی خۆیان، تەقویم ئەکەن بە پارەی خارجی. بۆ نمونە ئەگەر وەها نەبوایە ئێستا ئێمە بۆیە فەرشێکمان کڕێ بە 3-4 دینار، ئەوە نییە فەرشی ئێرانی هەروە ئەکا، بەڵام نە یان سعرەکەی بەرزەکەنەوە لە شوێنی خۆی، یان بە عوملەی ئەجنەبی مامەڵە ئەکەن، سعری ئەو وەرەگرن بۆی خەسارەت نەکەن. ئەگەر نا ئێستا هەرچی شتی ئێران بۆ هاتبوو ئەم دوو وانە بوو هەموو بەلاش. ئەو کاتە هەر چۆن هەر لە گرانەکە ئەم پێچەوانە بوو، شتەکە بە عەکسەوە بوو، تۆ ئەم هەموو پارەی خۆتت ئەبرد نەتوانی شتەکە بکڕی، بەڵام لە کۆتایی ئەمە کێ زەرەی تیا ئەکا؟ عامەتی خەڵک زەرەی تیا ئەکا. چونکە مەسەلەن کەسێ ئەگەر گەشتێکی بکردایە بۆ عێراق بۆ نمونە بە وەرەقەیەک ئەیکرد، باشە ئێستا خودی ئەو وەرەقەیە لای خۆی ئەکاتە 10 ملیۆن، جاران ئەکردە 5 ملیۆن، ئەکردە 3 ملیۆن، ئەکردە 2 ملیۆن. ها کێ با بڵێ هاوڵاتی زەرەرمەندە لە قەزێکە، مەجالی ئەوە نادەن. بەڵام ئێمە حسابی ئەوە ئەکەین ڕۆژێک لە ڕۆژان ئەگەر بەو شێوازە بوو ئایا فەقیر لە کامیان قازانجەکە؟ یاسایەک شەریعەت دایناوە بەچی ئەم شتەی کڕیوە زەکات بەوە ئەدا، ئەگەر بە عەرزێکیشی کڕیوە ئەو ئەحکامانە بەسەریا جاریەکە کە عەرزمان. مەسئلەیەکی تر یەتە پێشەوە، من کۆمەڵی عەبدم کڕیوە بۆ کڕین و فرۆشتن، مانگی ڕەمەزان هاتو عەبدەکان مسلمان بە ڕۆژوو، ئێ باشە زەکاتەکەیان سەرفیترەکەیان لەسەر کێ؟ سەرفیتەکەیان لەسەر خاوەن ئەو کەسەیە کە کڕین و فرۆشتن ئەکە، واجبە ئەبێ سەرفیتەی ئەمانە بدا. ئەفەرمێ وتجب فطرة عبيد التجارة مع زكاتها، ئەوە نیە بڵێ وەڵا لەبەرەوەی زەکاتیان لێ ئەدەم با سەرفیتەیان بۆ نەدەم، سەرفیترەشیان بۆ ئەدا زەکاتیشیان بۆ ئەدا. دەبڕد کڕین و فرۆشتن بە عەبدەکە نە زەکاتی ئەوانە بێ بدا. ئەوانە موڵکی تیجارەتن. باشە بای 10 دەفتەرن، ئەمە زەکای 10 دەفتەرەکە بە جیا بە. باشە 100 کەسن، ئادەی سەرفیتێ 100 کەسیشمان بێت. نا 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 نا، عەبدیە و زەکاتی خۆی بە عەبدی خۆی ناشێ. طبعا طبعا واجبە لەسەری، واجبە لەسەری لە والله گوناهبارە بێ و قەرزارە بێ. ولو كان العرض سائمة. ئەم جارەیە لەسەر مەوضوعی مەڕوماڵاتەکە. عەرزی هەیە بۆ کڕین و فرۆشتن، ئەم عەرزێک کە هەیەتی خۆی بۆ خۆی چییە؟ زەکاتێکی تایبەتی خۆی لەسەرە، سائیمەیە، مەڕوماڵات. مەڕی هەیە بۆ نمونە 40 مەڕی هەیە، 100 مەڕی هەیە، 200 هەیە. طبعا لەم مەسائلی سائیمە بە عەین بۆ خاوەن ماڵ باشە، زەکات بە عەین باشە نەک بە تیجارەت، چونکە بە تیجارەت کەمەکانیش ئەیکەوێ، 42ی هەبێ دووەکەش ئەیکەوێ، وەنیە؟ 50ی هەبێ 10ەکەش ئەیکەوێ، بەڵام لە عەینەکان نایکەوێ. بە کام زەکاتە بدەین؟ عەینەکە مستەقڕترە، عەینەکە مستەقرترە و مەجالیشی تیا بۆی خەڵک کردن فرۆشتن بکا بە مەڕوماڵاتەوە، حەڕەکەی تیجاری بە قوەتەکە، بۆیە ئەساس تیایە عەینەکەیە. ئەسا لەبەر دوو زەکات تیایە کۆ بۆتەوە لە یەک شتا، کامیان ئەدەین؟ عەینەکە ئەدەین. بۆی ئەفەرمێ ولو كان العرض سائمة، ئەو عەرضەی کە هەیەتی بۆ کڕن و فرۆشتن مەڕوماڵاتە. فإن كمل نصاب إحدى الزكاتين فقط، ئەگەر یەک دانەیان مەسەن پڕی کردەوە وەجەبەت، ئەویان حسابەکەین لە شەرعا بوو. بۆ نمونە 20 مەڕی هەیە لە ڕووی ماڵی بازرگانیەوە ئەبێ زەکاتیان با، ئەی لە عەینە خۆ زەکاتیان نادا، ئەڵێن ماڵەکەی ماڵ مادام ماڵی بازرگانەکە ئەگاتە زەکات زەکاتەکەی بدە. یان ئەفەرمێ ئەو نصابهما، یان هەردووکیان ئەگەنە نصاب. مثلا 40 مەڕی هەیە بە ماڵی بازرگانی بۆ حساب بکەم هەر زەکاتێکێ، بەمیش بۆ حساب بکەم هەر زەکاتێکێ، ئەو کاتە چی لێ بکەم؟ فزكاة العين في الجديد، زەکاتی عەینەکە ئەدا، هی سەرەکان ئەدا. ساڵ ساڵی تیجارەت بە حساب بکرێ، نصاب نصابی عەین حساب بکرێ. واضحە ئێستا لاتان چۆنە فکرەکە؟ یعنی بۆ نمونە 40 مەڕی هەیە لێرە، 40 مەڕە لەوێش 200 درەمەکە بە زیوەکە، ئەویان زەکات بە هەرەبێ ئەمیان، بەس کامیان بدا؟ عەینەکەی لەسەر دائەنێن. نا دوو زەکات نابێت. مجموعة حيوانية ومجموعة نقدية. نا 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 نا. نا ولو كان العرض سائمة، عرضەکە سائمەیە. باشە یەکێک نصاب إحدى الزكاتين، یا زکاتی تیجارەتەکە تەواو ئەبێ یا هی سائمەکە. ئەم جارەیان مەسەلەن 20 سەری هەیە بە عەین ناگاتە زەکات، ئەی بە تیجارەت ئەگاتە زەکات. واضح؟ یان 40 سەری هەیە بەڵام مەڕ زۆر تڕۆیە، بە باڵی بازرگانی حساب بکەم ناکاتە 200 درەم، بەڵام بە عەین ئەگات، ئەو کاتە عەینەکەی ئەدەی. بەس ئەگەر هەردووکیان گەیشتە پلەی زەکات، بە ماڵی بازرگانیش گەیشت و بەویتیش، کامیان بدەم؟ عەینەکە ئەساسترە بیدەم، ڕێکی ئەکەمەوە، چونکە ئەمە کۆمەڵە مەسائل لەسەر تەفریع بێ ئێستا باسیەکە. بەڵێ بە حسابی سەرە. بە حسابی عەینەکە ئەکەین، کە وتمان حسابی عەینەکەی تر کێشەمان نییە. واضحە چۆنە؟ ئەو کاتە بۆ نمونە مەسەلەن کەسەکە 50 سەر مەڕی هەیە، چەند مەڕی ئەکەوێت؟ یەک مەڕ و بەس، بە حسابی عەینم کرد. ئەی ئەگەر حسابی تیجارەت کەم 10کەش زەکاتی ئەکەوێت، شەرع مەجالی پێداوە، عەفوی کردو. واضحە لاتان؟ لەسەر ئەمە فعلى هذا، چونکە ئەمە قاعدەیەکە کە باسمان کردو، ئەم قاعدە شتی تریەتە سەر. ئەڵێ لو سبق حول التجارة، ساڵی بازرگانی ئەمانە دەستی پێکردو، بأن اشترى بمالها بعد 6 أشهر نصاب سائمة، ئەم ماڵێک کە بازرگانی پێ ئەکا لە دوای 6 مانگ بازرگانی لە بازاڕە، باشە یە چی ئەکا؟ یان عەرزی هەیە ئەیگۆڕێتەوە بە 40 مەڕ، ئەبێتە 40 مەڕ. فالأصح وجوب زكاة التجارة بتمام حولها، لە کۆتایی حەولەکە بۆ تەواوکردنی حەولەکە زەکاتی تیجارەت ئەدا. ثم يفتتح حولا لزكاة العين أبدا، یەکەم جار لەبەرەوەی 6 مانگەکەی بۆ تەرتیب کرێ زەکاتی تیجارەتێک ئەدا، ئیتر لەو کاتێ زەکای تیجارەکەیدا زەکاتی عەین دەست پێ. ئێستا ئەوە عەینەکەتان لە وازحە سوڕەتەکە. کەسێک یەت مەسەن بۆ نمونە سیارە ئەکڕێت و ئەفرۆشێ، یەکێ لە سیارەکانی ئەدا بە 40 مەڕ، 40 مەڕەکە ئەهێنێ دایێنێ. ئەم 40 مەڕە لە کاری ساڵی بازرگانەکەی کەی دەست پێ کردووە؟ شەش مانگ پێشتر دەستی پێ کردووە. شەش مانگی مەڕەکانیش بوو بە ساڵەوە. کەبوو مەڕەکان شەش مانگە لای ئەمن، بەڵام لێرە زەکاتی چی ئەدا؟ تیجارەت ئەدا. چونکە هەردوو نیسابەکەی هەیە. لێرە زەکاتی چی ئەدا؟ تیجارەت ئەدا. لە دوای ئەمەوە زەکاتی عەین دەست پێ ئیتر هی دەنکەکان ئەدا. بۆ نمونە ساڵی ئایندە 80 دانەی هەبوو هەر یەک دانە ئەدا هەتا 121 ئینجا بێتە دوو. زەکاتی هینی بۆ حساب ناکەن، هی تیجارەتی بۆ حساب ناکەن. تجارت بۆ نمونە زۆر جار هەیە شتت هەیە بۆ نمونە مسلمان تجارەت هەیە بەڵام ئەو ساڵە ناتوانێت بفرۆشێت. بۆ نافرۆشێ بەتایبەت بۆ لە ماڵەوە بۆ خۆی بەخێر بکات. ماڵی بازرگانی هەقی نیە سەرەوە زەرەر کای قازانج کا زەکاتەکەی هەر لێ دەرەچێت. هیچ مشکلە نیە مەسەن مەڕە بۆ نمونە مەڕەکان ماونەتەوە نەفرۆشراوە زەکاتی خۆی هەر لێ بدە. هیچ مشکلە هەر بێ زەکات ئەبێ لە قیمەتەکەی ئەچکە لێ وتمان ڕبع عشر قیمەتی یەت هەڵی ئەسەنگێنە بایی چەنە ئەوەندە پارە ئەدا با لەوەش نەیدا با لە پارەی خۆشی بێ با لە پارەیە تر بێ کێشە نیە. کێشەی تێ وفق بالله رب. ثم يفتتح حول إيه وإذا أو مسألة شطاوة مسألة كتير آرام ئێمە عاملی قیراضمان هەیە بابەتێکمان هەیە بابەتی قیراض مامۆستا کەسێک خۆی پارەی نییە بە پارەی خەڵک ئیش دەکات بەڵام بە پشک نەک بە کرێ کە بە کرێ ناکاتە عاملی قیراض واضح لاتان عاملی قیراض ئەوەیە کە دوو کەس باوێنە پێش چاوی خۆمان یەکیان پارەی یەکیان ئیشی هەیە یەکیان پارەی هەیە یەکیان ئیشی هەیە ئەمە زەکات چۆن دەرکرد ئێمە دوو جۆرمان هەیە لەمە جۆرەکان بەم شێوازەیە یان ئێمە هەموو جارێک قازان جیا ئەکەینەوە ئەم کەسە پشکی خۆی لە قازانجە بە یان تێکەڵە لە دوایە لە جەردا جیا ئەکەین وازحە چۆن مەسە ئەڵێن کاکە ئەم کەسە 2% هی توێ ئەمە یان مانگانە بۆی جیا ئەکەینەوە ئەیدێنێ 2%ەکە خۆی ئەزانێ کامەیە وەری ئەگرێ و ئەیبە یان نازانێ هەر لەناو ماڵەکە یەت و ئەچێ بە گشتی واضحە چۆنە دوو طريقة. جا ئێستا بزان چی ئەفەرمێ ئەفەرمێ وعامل القراض. وإذ قلنا وإذا قلنا عامل القراض لا يملك الربح بالظهور. هل لەگەڵ ئەوەی کە کاسپێکەیان کرد یەکسەر ئەوە نییە ببێتە خاوەنی نەکەی خۆی پشکەکەی خۆی تر بڵێ وەڵام من ئەوەنەم هەیە نە حتا ئەوەکو ئەخیر بەشەکرێ نازانێ خۆش چی نییە هەر گشتیە لەناو کار و کەسابەتەکە بە ڕێژە پێی دراوە. فعلى المالك زكاة الجميع. مالکەکە زەکاتی هەر هەموو ماڵەکە دەرەکە هەر هەموو ئەو عروضی تیجارەی کە هەیانە و چی هەموو زەکاتەکە دەرەکە ئیکە ئەویشی دەرکردووە طبعا. فإن أخرجها من مال القراض ئەگەر هاتوو باشە زەکاتی جەمیعی دەرکردووە لە خودی ماڵەکە دەری کردو ماڵی قراضەکە هەمووی ئەو ماڵێک کە لەو کەسابەتە لەوێ دەری کرد حسبت من الربح في الأصل. ئەو زەکاتە هەمووی لە کوێ حسابەکرێت لە ڕبحەکە ئەو کاتە لە ڕبحەکە عینەن ئاوا دەرەچێ هەر کەسە بە پشکی خۆی وەرگرتو. مثلا بڵێن 10 هەزاریان ئەوە هەبوو هەزاری زەکات ڕێک هەزارەکە ئەڕوا لەم هەزارە مثلا با بڵێن دەیەکی ئەکەوێتە ئەم کەسەی کە ئیشەکە عاملی قراض نۆیەکی ئەکەوێتە نۆدەی ئەکەوێتە ئەوی تر. واضحە کابوو لە قراضەکە ئیدات کێشەی نییە تەواو. ئەمە ئەگەر هاتوو لا يملك الربح بالظهور إلا بالظهور مثلا إلا ما قدرك أوكات. وإن قلنا ئەگەر وتمان يملك بالظهور هەر ئەوەندە هین بوو بەشی خۆی جیا ئەکرێتەوە باشە پشکی خۆی دیاریە و جیایە ئەوانە عاملی قراضەکە ئەو کاتە چی ئەبێ؟ لزم المالك زكاة رأس المال. ئەچێ زەکاتی ڕأس المالەکەی خۆی ئەدا و حصەکەی خۆی لە قازانجەکە ئەدا. بۆ سوور ئەزانین حصەی ئەم کەسە یەک دەفتەرە لەوێ. باشە لە قازانجەکە دەفتەرێکی بەرەکەی. ئەچێت لە دەفتەرەکە ئەدا و ڕأس المالەکەش ئەدا. ئەوە هی خاوەنەکەی. ئەی ئەم چەنی بەرەکەیە بۆ نمونە وتمانە 20 وەرەقەی بەرەکەی. لە 20 وەرەقەکەی خۆی ئەم زەکاتی خۆی. واضح لاتان؟ نا دوو جار نییە هەر یەک جارە. هەردوو شتەکە یەک شتەکە. نا هەردووکی یەک جارەکە. بۆ چونکە ئەم عاملی قراضە یان وتومانە بە هەر ئەوەنە زەکاتەکە مەسەلەن قازانج دەرکرد ئەو بێتە خاوەنی یان وتومانە دوای بەشکردن ئەبێتە خاوەن. دوو قسەیە. ئەگەر وتمان ڕاستەوخۆ ئەبێتە خاوەنی، ئەو کاتە خاوەن ماڵەکە زەکات بۆ ئەم دەرناکا، ئەم خۆی زەکاتی خۆی دەرەکا. یە چۆن زەکات دەرەکا؟ ڕەئس مالەکەی چەندێکە هەمووی زەکاتی لێ دەرەکا. باشە مەسەلەن 100 دەفتەرە، 100 دەفتەرە زەکاتی لێ دەرکرد. دوای یە چەندێ قازانجی کردووە؟ دەفتەرێک. باشە خاوەن ماڵەکە دەفتەرێ زەکاتی کردووە، دەفتەری خۆی زەکات ئەدا. ئەی عاملی قیراضەکە ئەڵێن چەنێ تۆ قازانجی کردووە؟ ئەڵێ 20 وەرەقە. دە لە 20 وەرەقەکەی خۆت زەکات بێت. با نەش گەیشتبێتە نساب. چونکە لە کۆی گشتی گەیشت. لەوە زەکات دەرەکە. لە کۆی گشتی ماڵەکە مادام لە ئاستی بازرگانی ئەمش پشکدارە لە ناو بازرگانیەکە نەش گەیشتە نساب زەکاتەکەیت. ئێستا لاتان وازحە چۆنە؟ ئەی ئەگەر هاتوو مەسەلەن خاوەنەکە دای. مەسەلەن وتومانە کاکە حەتا وەکو هەموو شتێ تەواو نەکەین بەشی تۆ جیا ناکرێتەوە لێرە. یە لە چی ئەکا؟ لە قازانجەکە زەکات دەرەکە. دوای کە حسابەکەن ئەڵێ کاکە دەفتەرێکم داوە بە زەکات، کۆی ئەم دەفتەرە سەرکە وەرەقەیە بەر ئەمەکرێت، چونکە کە حسابی ئەکە هەروا دەرەچێت، چ خۆی بیدە چ ئەو بیدە، چونکە ئەو زۆر کات ئەبێتە ئیشکال لە بەینی عاملی قیراض و ساحب ماڵە کامیان زەکاتەکە دەرکەن. ئەو حەزەکە زەکاتی خۆی دەرکات، نا قاعدەکەی ئاوایە يملك بالظهور لا يملك بالظهور إذا ملك بالظهور يزكي لنفسه إذا لم يظهر مثلا لا يزكي لنفسه بل المالك يزكي. أهو واضحة شلون ئێستا؟ ئەو کاتە بەشێکن بەشەکەی تۆ بەڵێ وایە بەشێک بەش ئەو کەسێک کە زەکاتی داوە دەفتەرێکی هەیە دەفتەرەکەش بە زەکات بات ئەوەشی کە مەسووری من جەناب دەفتەرەکە زەکاتی ناکەوێت. نا عەرزەکەم لە هەردوو حاڵەتەکە عاملی قیراض زەکاتی داوە. بۆ چونکە پشکی هەیە لە شتێکی گەورە با پشتەکەشی نەگەشتێتە حەدی زەکات هەر زەکاتی دا. وازحە چۆنە؟ با بڵێن ئەم کەسە 20 وەرەقەی قازانج کردووە، 20 وەرەقەی قازانج کردووە، عاملی ئەوە کە 20 وەرەقە نییە، ئەوە ڕێژەی کەمە، بەس ئەوە ئەڵێ 20 وەرەقەی قازانج کردووە. ئەم 20 وەرەقەیە پشکێک زەکاتی تێیە، پشکێک باشە تەقسیمی چی ئەکەین؟ ئەڵێن نیو وەرەقە زەکاتی لەسەر. ئەگەر خۆی بیدا 20 وەرەقەکەی ئەدەینێ، فەرموو نیو وەرەقە زەکات بدە. ئەگەر نەشیدا خاوەنەکە لەولا کە زەکاتیدا نیو وەرەقەیەکەی لەم ڕۆشتووە، دوایی ئەم لە قازان چەند وەرەکەی؟ 19 و نیو وەرەک، نیوەکەی هەر لەولا بردوو. واضحە چۆن؟ لا رأس المال، رأس المال لەسەر ئەم نییە، رأس المال لەسەر خاوەنی ماڵەکەی خۆی زەکات ئەدەن. ئەزانی طبعا کۆی گشتی ماڵەکە. ئێمە قسەمان لێ لەسەر ڕبحە، چونکە عاملی قیراض حەقی بەسەر مڵکەکەوە نییە، مڵکەکە ئەو زۆر خۆی زەکاتی لێ ئەدا. لەسەر قازانجەکە گرفتمان هەیە، سەواء ئەو لە قازانجەکە زەکات دەرکە هەروا ئەکا، خۆی دەریکە هەروا یەک شتێک. ئەو بابەتەش تەواو. إنه والمذهب أنه يلزم العامل الزكاة حصته، زكاة حصته خوي أدا مذهب أو طبعا قصة هي لما زي خوش معنا كما دام نجيش بيت النظام نصاب حصتي خوي ما دام يملك الظهور زكاة تيان وقصير شيء الزكاة دادا بوي والمذهب أنه أو هاي رأيك ترمان هي لأنه مذهبا كألي ما دام أم نجيش بيت النصاب هنا كي خوي قازان زكاة خوي زكاة نادا أو رأيك شيء. بچین سەر فیترە. قەیناکە هەر زەکاتێک کرد. ماڵی بازرگانی حەقی بەسەر قازانج و زەرەرەوە نییە. قازانج کا زەکات ئەدا، قازانجی نەکرد سەر بەسەر دەرچوو زەکات ئەدا، زەرەری کرد هەر زەکات مادام لە حەدی نساب. ئەوە چێتە بابی شەراکەتەکەەوە کە هەموو شتەکانیان وەکو یەک شەریکی بێ، ئەم بە پارەی خۆی شت نەکەوە، هەموو لێک پرۆژا بێ زەکاتێک وەلو نەگەشتێتە وەلو ملیۆنێکی دابێ نەگەشتێتە حەدی زەکات لە پرۆژەی متەکامیلە. ئەها چۆن لە مەڕەکانە وتوان هەرچی شتەکانێتی یەک بێ، هیچ کەس هیچ شتێکی جیاواز نەبێ، ڕێک ئەو ملیۆنە دینارە زەکاتی ئەکەوێ با وەلو ملیۆنێکیشی دابێ. واضحە ئەو بابی شەراکەتە. بە یەکێک. پارەی لێ بکا یا دابەشی کا بەسەر خەڵکیا بە عام. خۆی ئەسڵ ئەسڵ ئاوهایە بەشی هەر هەشت پشکەکە بدا کە لە قورئانا باس کراوە ئەسڵ ئاوهایە یانی دابەشی کا. دابەشی کا بەسەر هەموویانا. ئێمە سەیری زەکاتی بچووک ناکەین سەیری زەکاتی گەورە ئەکەین کە ئەڵێن بەسەر هەر هەشت پشکەکەی ئاگا لێ بێ و بۆی لە هەمووانە خێری دەستگیر لە فی سەبیل الله خێری دەستگیر لە غاریمە. جا تۆ عەرزەکەم خۆی ئەگەر منضبط بێ دووەلی ئیسلامی هەبێت و مەزبوط بێ بێت المال طبعا ئەوەی بەس کە بێت المال مەزبوط نییە ناتوانین ئێمە ئەوە بکەین چونکە لەسەر ئەم کەسە بە تەنها واجب نییە ئەو کەسە دەوڵەمەند کە وازحە چۆنە لەسەر یەک کەس واجب نییە ئەگەر هەمووان بیدەنێ ئەویش دەوڵەمەند نەبێت طبعا فەلسەفەکە یەتە دی. بۆ نمونە لەم شارە 10 فەقیرمان هەیە 20 کەسمان زەکا دەدا هەر 20 کەسێکە یەکی پشکێ بدە بە مانای دەوڵەمەند بوو. نەتیجە نەتیجە نەک بە شەخص. بۆیە بە شەخصەنەکردنی زەکات لەو قاعدە لامان نادا عەلەل ئەقل لە مەزهەبی خۆمان نابێت سێ کەس شارەکە پێ بکە. ئەمەش بۆچی؟ بۆی پارە تەنها بۆ چینێک نەڕوا، مەسەن تەنها پارە بۆ مسکین نەڕوا، تەنها بۆ فەقیر نەڕوا، تەنها بۆ غارم نەڕوا، باشە بۆ ئیبن سەبیل بڕوا، بۆ هەموو پشکەکان مستحقن وەکو یەک خوا پێی داوە. با بچینە سەر زەکاتی سەرفیترە. زەکاتی عەبید زووتر ئایا نەمان خوێند کە زەکاتیان نییە؟ نا خۆیان زەک خۆیان هیچیان نییە تا زەکات بدەن بەس ئەگەر بوون بە عروضی تیجارە کابرا ئەی کڕێ و ئەی فرۆشێ مەسە هەزار عەبدی هەیە دایناوە بۆ کڕین و فرۆشتن زەکات یەکە. بەس ئەگەر دە عەبدی هەبێ. بۆ خۆی نانا بۆ خۆی زەکاتی نییە ئەگەر لای خۆی بێ زەکاتی نییە ئەو خۆی چۆن ماڵی خۆت ئەگەر بوو بە عروضی تیجارە سیارەی خۆت بوو بە عروضی تیجارە زەکاتێکی و عەبیدیش ئەوها کە چووە عروضی تیجارە و زەکاتی عروضی تیجارە ئەکرێت بەڵام شتێکی تر یەتە ئارا مەسەلەی سەرفیترە ئەی سەرفیتریان بۆ بدەن یان واجبە لەسەر سەرفیترشیان بۆ بدەن. كي سەرفیترە واجب ئەبێ؟ فەرمە تجب بأول ليلة العيد في الأظهر لە قەولی ئەظهر ئەوەیە لە یەکەمین شەوی جەژنە واجب ئەبێ. فتخرج عمن مات بعد الغروب هەر کەسێ لە دوای غروب الشمس یەکەمی شەو هەر غروب الشمس دەستی پێکرد یەکسەر ڕاستەوخۆ زەکاتەکە واجبە بێت. پێش غروب ئەگەر کەسێک مرد زەکاتی لەسەر نییە. ئەخیر ڕۆژی ڕەمەزان پێش ئەوەی بەربانگ بکرێتەوە کەسێ مرد سەرفیترەی لەسەر واجب. لە دوای ئەوە مرد کە کەوتە شەوی جەژنەوە کە بانگی ئێوارە درا ئیتر سەرفیترەی لەسەر واجب. ئەی ئەگەر لە دایک بوونیش هەر ئاوها لە پێش بانگە لە دایک بوو لەسەری واجب لە دوای بانگە لە دایک بوو لەسەری واجب واجبەکە. خۆی ئێمە کەی واجب ئەبێ؟ شەوی جەژن. زەکاتی سەرفیترە شەوی جەژن واجب ئەبێ. کە شەوی جەژن واجب ئەبێ شەوی جەژن ئێمە لە کەیەوە حساب ئەکەین؟ لە بانگی ئێوارەوە بە شەو حساب ئەکەین. ئەڵێن هەر کەسێک قبل الغروب و بعد الغروب بعد الغروب مرد سەرفیترەی لەسەر واجبە، چونکە هەناسەیەکی داوە لە کاتی واجب بوونە، واجبەکە شمولی کردووە. شەوی جەژن یەک لەحزە ما، یەک لەحزە ما، یەک لەحزە غروب دوای غروبی شەمس واجبە لەسەر، یەک لەحزە پێشەوە مرد واجب نییە لەسەری، چونکە نەک نەچێتە ناو وجوبەکەوە. کاتی وجوبەکە وەکو وایە بڵێن نوێژی نیوەڕۆ ئایا لەسەر کەسێ واجبە یان نا؟ ئەڵێن کاکە کەی واجبە؟ هەتاوەکو زەوال، وانیە پێش زەوالەکە واجب، دوای زەوالەکە واجب، بالضبط ئاوا. مناڵ دایکبوونیش هەر ئەوهایە. بۆیە ئەفەرمێ قاعدەکە تخرج عمن مات بعد الغروب هەر کەسێک لە دوای غروبەوە مرد ئەوە ئەبێ سەرفیتەی بۆ بدەیت، پێش غروب مرد کەوا بوو سەرفیتەی بۆ نادەیت. دون من ولد ئەگەر کەسێ لە دوای غروب لە دایک بوو باشە چونکە لە سەرەتای غروبەکەوە وجودی نەبووە ئەڵێن کاکە لەسەری واجب. واضحە لە لاتان کەوابوو کاتەکەی زۆر حەساس و دەقیقە. باش ئەم تۆزەم داناوە خۆی ئەگەر بە پێی ئەوەی خۆمان بواە باشە بە عەقڵی خۆمان ئەڵێن ئەو کەسی کە لە دوای غروب مەسەلەن با بڵێن لە دایک ئەبێت ئەبێ بڵێن کاکە ئەم کەسە هینەکەی لەسەر واجب نییە. واضحە بعد الغروب. بەس ئەم ئەفەرمێ چییە؟ ها ئەفەرمێ فتخرج عمن مات بعد الغروب دون من ولد. ئەو لە دوای غروب کە وەفاتی کردووە یەک لەحزە لە ژیانا بوو، یەک لەحزە لە کاتی وجوبەکە واجبە لەسەری. ئەم لەو لەحزە یەکەمە کە واجب ئەبێ خطابەکەی شەرع ڕووی تێ نەکردووە لەسەری واجب. بۆیە. ئەمیان ڕاستە لە تەواوی شەوەکە هەیە، تەواوی شەوەکە بۆ کاتی دانەکەیە، بەس کاتی وجوبەکە سەرەتای شەوەکە. دیارە چۆنە؟ نایکرد نایکرد لە دوای غروب نایکرد. یەک مۆزوع هەیە زۆر گرنگە، طبعا خۆی گەورە لە ئیمامی نەوەوی ڕازی بێ ئەم بابەتی زۆر تەفسیل داوەتێ. طبعا ئێمە کاتێکە کە ئەڵێن واجبەکە ئێرێ تا کوێ بڕەکە واجبەکە، ئایا تا بانگی فەجر، تا نوێژی جەژن، تاوەکو ڕۆژەکە، تا نیوەڕۆ، ئایا هەموو ڕۆژەکە، یعنی ڕۆژی جەژن بە کامی لە ڕۆژی یەکەمی جەژن؟ طبعا باسەکە باسی ڕۆژی یەکەمە، يوم العيد، نەک ئەیامی تر. واضحە چۆنە؟ ئیمامی نەوەوی ئاوای داناوە، ئەفەرمێ ئەمە شەوی جەژن دەستی پێکرد، وردە وردە ئەڕوا هەتاوەکو کەی سنت ئاوهایە ئینسان تأخیر، سنت ئاوهایە تأخیری نەکە لە سەڵاتی کەی؟ سەڵاتی عید، پێش سەڵاتی عید دابێت، واتە لە شەوەکە دابێتی بۆی فەقیرەکە بەیانی لەسەر ئەوە نان کاتەوە. ئەی ئەگەر کەسێک تأخیری کرد تا ڕۆژەکە تا ئەخیر، ئەفەرمێ هەر دروست نەجاتمان. واضح؟ ئەفەرمێ جا سێرکە، ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ويسن ألا تؤخر عن صلاته، لە صلاة سنة وهاي لە صلاة عيد تجاوز نەکە. إيه ويحرم تأخيرها عن يومه، حراما لو ڕۆژە بیباتە ڕۆژێ تر، یعنی ئەو ڕۆژە هەتا ئێوارەکەش هەرچۆنە بێ هەر واجبەکەی لەسەر داچێت. ئەو فتوایەکی زۆر باشە. جاری وایە کەسێک لەبیری ئەچێ شتێکەوانە، ئەو ڕۆژە هەتا ئێوارە مەجالێکی داوە، بەڵام سنت و فەضیلەتەکە لەو کاتە دەستگیری ئەبێ کە شەوەکەیە. ئەقەی ناکە ئەوە ئێستا باسی ئەکا، یعنی ئێمە ئەو ڕیوایەتێکمان هەیە پێوە بە ئەنەس ئەگەڕێتەوە، فەرموێ بيوم أو يومين، ئەڵێ پێش ڕۆژێک یا دوو ڕۆژ پێش ئەوەی جەژن بێ ئێمە سەرفەکەمان دەرەکرد، نەبا دەفریان نەکەی لەو کات. ئەوەش طبعا لە مەزەبی خۆمانە لە ئەوەڵی مانگەکەش ئەدرێ، بەس پێش مانگی ڕەمەزان نادرێ. خۆی هەتا لە جەژن نزیک بێ، هەتا لە ناو شەوی جەژن بێ، ئەوە سنت مطابقی سنتە. بڕێ ئەمە لە جەژن هەموومان نازانین چییە. لەبەر خۆی ئەوە علەمای خۆمان زۆرە، بۆیە زۆر حسی خەڵکیان کردو زوو بیدەن، لەبەر ئەو لەبیر چوونە، کابرا مێشکی لای خۆی نییە، لەبیر یەچێ. بالضبط هەیە ئەڵێ هی ساڵی پێشوو نەدا، تەلەفۆنەکە ئەڵێ وەڵام من هەر خۆ احتیمالش دابێت، ێزانی خەڵکی ئەمە هەر ئاگای لە خۆی. ئەجا ئێستا ئەوە باسی بکەن فەقیر لەسەری لا ئەچێ، فەقیر سەرفزەی لەسەر لا ئەچێ، بەڵام حکومی فەقیرەکەش زۆر قورسە. ئەی ئەگەر کەسێک کافر بوو ئایا سەرفیترە؟ تەمە سەرفیترە خصوصەتی مسلمانە، کەسێ خۆی کافرە سەرفیترە لەسەری واجب نییە هی خۆی، بەڵام ئەگەر کۆمەڵە مسلمان هەبوون لەژێر دەسەڵاتی ئەمە بوون، بۆ نمونە عەبدێکی مسلمانی هەیە، واجبە لەسەری بێ زەکاتی عەبدە مسلمانەکە بدەن، سەرفیترە لەسەر کافر نییە. بۆیە ئەفەرمە چی شێخ؟ لا فطرة على كافر، فطرة بەسەر کافرەوە نییە، چونکە خاصەی مسلمانە، إلا في عبده، ئەگەر عەبدێکی مسلمانی بوو واجبە لەسەری ئەبێ ئەوەی بۆ بدە، ئەگەر بۆی نەدا عەبدەکە چه شکاتێکە لەسەر فیترەی بۆ نەدا، گوناهباری کرد، واجبە لەسەری بۆی بدە. وقريبه المسلم، کەسێکی نزیکی مسلمانی، وەسە کوڕێکی هەیە مسلمانە، واجبە لەسەری بۆی بدە، ژنەکەی مسلمان واجبە لەسەری بۆی بدە. چە مەسەلەی ژنەکە کێشەمان زۆرە، لە پێش فەتحی مەکە ئافرەتەکان ئەمانەوە لای پیاو مشرکەکان، لە دوای فەتحی مەکە ئەو حکومە انتهى کۆتایی پێهات. واضحە چۆنە؟ بەڵام مەسەلەن پورێکی هەیە واجبە لەسەر ئەم بەخێویکە، دەوڵەتی مسلمان دایناوە بەخێویکە، پورەکە مسلمانە، واجبە لەسەری بێ سەرفەتی ئەو پورە بدا. کافرەکە قەرزارە. نا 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 لێ ئەسەنێ دەوڵەتی مسلمانە، باسی وەکەن دەوڵەت هەبێ لێ ئەسەنێ، لێ ئەسەنێ. ئینجا یەک شتان عەرز کەم، ئەم ڕقەبەرایەتی ئێستا کە هەیە لە کاتی بوونی دەوڵەتی مسلمانە ئاوا نییە مامەڵە، یعنی کابرا مسلمانە، ژنەکەی یەهودیە، ژنەکەی نەسارایە، مناڵەکانی هەکە. باشە ئەم ئافرەتە واجبە لەسەری کۆمەڵە واجبات هەیە شمولی ئافرەتێکی کافرەکە با کافری خۆشکردن، خۆشکردن لە حەیض و ئەمانە واجبە لەسەری، یا ژنی مسلمان نەبێ ڕازی نەبێ، یا واجبە لەسەری خۆی بشو. خۆ لەسەر خۆی خودی خۆی واجب نییە، واجبی بالغیرە لە پێناو پیاوەکەیەتی. واجبە لەسەر مناڵەکان پەروەردەیەکی دینی جوان بکە، باشە واجبە لەسەری ئەبێ بیکە. وهكذا يعني ممکنیشە عبد پیاوێک کافر عبدەکانی مسلمان ممکنە چۆن کە کەسێکی مسلمان ممکنە عبدەکانی کافر بن ئەویش ئەوە. ئەگەر دەوڵەتی مسلمان هەبێ بەم شێوازەی ئێستا مامەڵە ناکرێ، ئەو تەنها لە کاتی محاربەیە. بەس ئەمڕۆ چی بکەی؟ هەموو دنیا بۆتە دژ پەلامار تێ خۆش نازانێت چی بکەی، ئەگەر نە ئەسڵەکە ئەوهایە. ئەفەرمێ ولا رقیق، ئەو کەسەشی کە عەبد بێ سەرفیتەی لەسەر نییە، چونکە عەبدە لەسەر خۆی نییە، خۆی یعنی خاوەنەکەی لەسەرێتی. ولا رقیق یعنی لا فطرة على رقیق. ئەو وفی المکاتب وجه، ئەو کەسەی کە مکاتبە وەجهێک هەیە لە مەزهەبە ئەڵێ مکاتب لەبەرەوەی کتابەتی کردووە تۆزێ حڕێتی وەرگرتووە با سەرفیتەی خۆی بدا، با بچێ سەرفیتەی خۆی بدا. نە ئازاد نەکراوە. مکاتب چۆنە؟ طبعا فكاتبوهم إن علمتم فيهم خيرا. هەر عەبدێ إن علمتم فيهم خيرا زۆر مهمە. هەر عەبدێ زانیت ئەتوانێت لە بازاڕا کاسپی بکات و نابێتە بەڵا بەسەر خەڵکەوە، نەک عەبدەکە پیر بوو بڵێ وەڵا وەرە مکاتبەکە پیر بوو واجبە لەسەر بەخێری بکەی. عەبدێکی گەنجە إن علمتم فيهم خيرا، باشە ئەزانی لە بازاڕا کارەکە کەسابەتەکە بەهێزە، کاکە هەر کاتێ 1000 دینار بۆ نام ئازاد. ئەم پێ مکاتب کتابەت ئەکەی، خوا لە قورئانا باسی کردووە، ئەنووسی لە بەینە هەر کاتێ 1000 هێنا تەواو. ئیتر ئەم کەسە ئەچێ چی ئەکا؟ کاسپی بۆ خۆی ئەکا. مکاتبە ئەچێ پارەکە پیا ئەکا ئێنە بۆ کابرا، خەڵکی زەکاتی ئەدەنێ. وفي الرقاب، وفي الرقاب زۆرتر کی ئەگرێتەوە؟ مکاتبە گرێتەوە لە زەکاتە، خەڵک زەکاتەکەی ئەداتێ ئەدات تا ئازادە بێت. طریقەیەکە بۆ ئازادبوون، ڕێگایەکە بۆ ئازادبوون. ئایا ئەو سەرفیتەی خۆی ئەدا؟ وەجهێکەی ئەڵێ مادام ئیستیقلالیەتی مالی هەیە، ڕاستە هێشتا قەرزارە هەرچی پیاکە ئەیداتەوە، بەڵام هەر سەرفیتەی خۆی دابدا. ومن بعضه حر يلزمه قسطه، ئەگەر کەسێک لەتێکی ئازاد بێت، باشە لەتێکی ئازادە لەتێکی ئازاد نییە. هەرچەندە لە شەریعەتە ئەگەر کەسێک لەتێکی عەبدێکی ئازاد کرد ئەبێ لەتەکەی تریشی ئازاد کە ئەگەر هەبوو بوو، بەس ئەگەر نەبوو بوو ئەوەستێ. بۆ نمونە کابرا نیەتی لەتی عەبدی ئەڵێ ئەو لەتەکەی خۆم ئازاد، بەس نیەتی لەتەکەی تر بکڕێ ئازاد بێت، لەتێکی بە عەبدی ئەمێنێتەوە. ئەو کاتە مەسە ئەگەر 12 سەعات بێ ئەڵێن کاکە 6 سەعاتی شەو و 6 سەعاتی ڕۆژ ئیش بۆ ئەوەکەی، 6 سەعاتی شەو و 6 سەعاتی ڕۆژی خۆت. واضحە چۆنە؟ ئیتر لەوێ چەند ئیسراحەتی بەرەکەوێ، لێرەش ئەوەنە ئیسراحەتی بەرەکەوێ. ئەو یعنی تەوزیعاتێکی زۆر دەقیقە لە شەریعەتە. ئەم کەسە چۆن زەکات بدا؟ بە پێی ئەوەی خۆی، مەرج نییە نیو، ئەگەر نیوە بێ نیو سەرفیترە ئەدا، ئەگەر سەرفیترە 3000 بێ ئەو 1500 ئەدا، ئەگەر ڕبع بێ ها ڕبعێکی سەرفیترەکەی خۆی ئەدا، ڕبعێکی لەسەر واجب ئەبێ، چونکە هەر ئەوەندەی حڕە، ئەو بەشە حڕەکە ئەوە ئەکا. دیارە ومن بعضه حر يلزم قسطه، قسطەکەی خۆی چەندێکە ئەوەندە ئەدا. ولا معسر يعني لا فطرة على معسر، ئەو کەسێک کە معسرە هیچی نییە فطرەی لەسەر واجب نییە، خۆی بۆ خۆی نیەتی تەواو. سیدەکەی ئەم قستەی خۆی خۆی ئەیدا، ئەویش قستی خۆی ئەدا. مثلا ئەم مثلا 1/4 خۆی ئەدا کە ئازادە، ئەویش 3/4ەکەی بۆ ئەدا، تەکمیلەیەک. معسرەکەش ئەوەیە حچی نییە، دواتر باسی ئەکا بە تەفسیل. ئەڵێ ومن لم يفضل فمن لم يفضل عن قوته وقوت من في نفقته ليلة العيد ويومه شيء فمعسر. معسر کێیە بزانین کە سەرفتەی لەسەر نییە؟ هەر کەسێ زیادەی نەبێ لەو قوتەی کە دانرا، مثلا قەرارە لەم ماڵە خۆی نانێک ئەخوا، چوار وەچەشی هەن چوار نان ئەخۆن، تەنها پێنج نانی هەیە شەوی جەژن، باشە لەگەڵ ڕۆژەکەیە، ئەها فی لەیلەتی عیدی وەیەومی بەشی ئەوەندە چەندێکە ئەو تۆزقاڵەی هەیە، لەوە زیاتری هیچ نییە، هیچ شتێکی زیادەی نییە، ئەو کەسە پێوتێ معسر. یعنی لە خواردەمەنیەکانە بەس ئەوەندەی هەیە. بۆی ئەڵێم لە خواردەمەنیەکانە تۆ بڵێ وەڵا با جلەکەی بفرۆشێ وان نییە. واضحە چۆنە؟ بەس ئەوەند مەسکەنەکەی حتى ها شێخ ئەفەرمێ ويشترط كونه فاضلا عن مسكن. مەسکەنێکی بەکرێ مەسەلەن گرتوێتی شەوی 10 دینار، 10 دیناریە بەس بەشی ئەو شەوەکە. واضحە چۆنە؟ زیاتری نییە، هیچ زیاتری نەبێ ئینجا سەرفیتەی لەسەر با ئەچێت، هەر شتێکی زیادەی هەبێ سەرفیتەی لەسەر واجبە. بۆیە فەقیری ئەمڕۆ فەقیری پارەیە، فەقیری ئیعسارێکی وەها نییە، شتی زیادەی هەیە. بۆیە سەرکردە لەسەر عامەت واجب. بەڵام مەسەن تۆ ئەچیتە ئەفریقیا بەیانی ئێسێرەکەی فعلا ئەو هەیە، قوتی یومێکی هەیە تەواو، ئەگەر هەشی بێ، ئەگەر هەشی بێ. یعنی تەسەور کە نەسێ ئەمە ڕاهاتوو ڕۆژانە سێ جار نان بخۆ، ئەو ڕاهاتووە سێ ڕۆژ جارە نان نەخۆ، دائەنیشێ بۆ ئیتر ئەه نانی خوارد. کاتەکانی تر ئەگەر شتێکی بەسیط گەڵایە شتێکی دەستکردی خوارد. جارێک لەگەڵ ئەبوو بیلالا بوو، تەلەفۆنی لەگەڵ یەکێک لەوانە ئەکرد، وتی سوێن پێم بەخوا لە دوێنێوە چیت خواردووە؟ لە 24 ساعتە یەک چام دەستکەوت بخۆ، یەک چام. 24 ساعت تەنها چای 600 تەلەبەشی دەرز وتبووەوە، باشە تەنها یەک چاشی دەستکەوت بیخوا. بۆیە ئێستا ئێمە سەیری ئەو وەزعی خۆمان نەکەین بڵێن جا چۆن ئەبێ ئینسان زیادەی نەبێ. بەڵێ هەیە زیادەی نییە. ئێستا ئێمە ئەڵێن کاکە ئەی فەرش ئەی چی ئەی چی، هەر هیچی نییە. ئێستا زەویکی تەخت و ڕەق دەکەوێت، هیچی نییە. یعنی گەورەترین کێشە لە ئەفریقیا ئافرەتە موسڵمانە بێ حیجاب نییە لەبێ هیچی بکە، یعنی هەر بەڕووتی ئەبێ بێت و بڕوا تا بەش و شتێکی دەستکەوێ بیکاتە سەر لاشەی خۆی پێدا بپۆشێ وهکذا. بۆیە کاتێک کە باسی معسیر ئەکەین، ئەمە معسیرە کە ئەڵێن فەضل و زیادەی قوتی شەو ڕۆژی جەژنی نییە. کە ئەڵێن قوت مەبەستمان تەنها قوت نییە، جل و بەرگ و مەسکەنیشی بۆ دائەنێن، بەشی ئەوەندە لەوە زیاتر نیەتی. وخادم، ئەی ئەگەر پێویستی بە حاجەیەک بوو، مەسەن پێویستی بە عەبدێک بوو، عەبدێکی هەبێ، باشە مەسەن کەسەکە کوێرە پێویستی بۆ عەبدێکە بێ دەستی بگرێ، مادام عەبدی هەیە هەرە بێ سەر فیترە بە، نە مەرج نییە. عەبدی هەیە بۆ حاجەتی خۆی، بۆیە خادم يحتاج إليه في الأصح، ئەبێ لەوەش زیاتری هەبێ. ئینجا کەوابوو معسیر ئەوەیە، ئەوە نییە هەر هیچ هیچی نەبێ، خواردنی شەو ڕۆژی جەژنی هەبێ، مەلابس و مەسکەن و خادم و چی ئەمانەشی هەیە، بەس لەمە زیاتری نییە، هیچ شتێکی زیادەی نییە لە حاجیات و زەڕوریاتی ژیانی خۆی، هیچ شتێکی زیادەی نییە. فمن لزمه فطرته لزمه فطرة من لزمه نفقته، هەر کەسێ واجب بێ سەرفیترەی خۆی بدا، هەموو ئەوانەش کە واجبە لەسەری لە شەرعا ئەم بەخێویان کە واجبە سەرفیترەی ئەوانەش بدا. ئیتر ئایا باوک و دایکە لەسەری واجبە، ئایا وەچە و مناڵە، هەر یەکێک لەوان پورێکە کە کەسی نییە، مەسەلەن دەوڵەت ئەیداتەوە بەسەر ئەمە، نەنکێکی هەیە، دە نەنکی هەیە، ئەی لە فەرائیزا جەدات نییە، نەسەبی جەدات جاری وایە ژن و نامرن و زۆرن و ئەمێنەوە، هەر هەمووی بێ ئەم بەخێویان کەن. وين علا، باشە باشە با بگە قیچ، نا نا با بگە گوێ مەدە، زەی سەد ئەزانی چۆنە. تەسەور کەن شەریعەت ئەرکێکی زۆر گەورە خستە سەر پیاو، نەفەقەی خۆی لەسەری واجبە، ئەوەی یەک نەفەقە نییە ئافرەت لەسەری واجبێ، ئەزان هەر هەموو پیاو. باشە سوڕی حەڕەکەی با بڵێن اقتصاد هەر هەموو لە دەستی پیاوە و هەر هەموو واجبە شەرعی مالیەکان ئەکەوێت سەر شانی پیاو. حتی مەسەن خوێنە ئەڕژێ، ئەڵێ ئەبناء العم ئەچن خوێنەکە ئەدەن، خۆ بەنات العم نادەن. واضح هەمووی ئەوهایە، ابنی ئەخ ئەدا بنتی ئەخ نادا، یعنی هەموو وجوبەکان ڕوو ئەکاتە کێ؟ نێرینەکان. بۆیە ئەفەرمێ ومن لزمه فطرته، هەر کەسێک لازم بێ سەرفیتەی خۆی بدا، لزمه فطرته من لزمه نفقته، هەر کەسێ واجب بێ نەفەقەی بکێشێ ئەبێ سەرفیتەی ئەوانیش با. لكن لا يلزم المسلم فطرة العبد والقريب والزوجة الكفار، بەڵام واجب نییە لەسەر کەسێکی موسڵمان عەبدێکی کافری هەیە یا خزمێکی کافری هەیە یان ژنێکی کافری هەیە سەرفیتەی ئەوانە بدا، ئەوانە کافر لەسەر واجب نییە. لاتان واضحە چۆنە؟ واجبە لەسەر بهی موسڵمانەکان بە ئەم هی کافرەکە نادا، لەسەری نییە. بڵێ وەڵا لەبەرەوەی خۆ موسڵمانی قەینا هەر زەکات سەرفیتیان بدەن، لەسەری نییە، چونکە احتیمالە ژنەکە مەسەن مەسیحی هێناوێتی سەرفیتە لەسەری واجب نییە. ولا العبد فطرة زوجه، مەسئلەیەکی ترمان یەتە ئاراوە. جاری وایە کەسەکە عەبدە ژنی هێناوە، باشە ئەم عەبدە ژنی هێناوە، ئەم عەبدە کە ژنی هێناوە ئایا ئەو زەکات سەرفیتە خۆی نادا؟ نیەتی وتمان لا ڕەقیقین، ئەی ژنەکە چی لێ بکە؟ ئێ خۆ چی بکە؟ یانی ئەفەرمێ لەسەر هی ژنەکەشی لەسەر نییە، واجب نییە لەسەر ئەم. ئەو کاتە سەیرەکەین ژنەکە ئایا عەبدی کەسێ ترە یا حوڕ؟ ئەگەر عەبدی کەسێ ترە، مەسەن ئەمەی کەسێکی تر، جاریە کەسەکەی تر زەکات بۆ ژنەکە ئەدا، سەرفیتەکەی بۆ ئەدا، دیارە. ئەگەر حڕەیە ئەو کاتە خۆی ئەیدا، ئەویش تەبعەن وەکو سوننەت ئەیدا، ئەگەر نا نایدا، واجب نییە لەسەری. ئافرەت واجب نییە لەسەری. جا ئێستا عەرزتانەکەم ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ولا العبد فطرة زوجته، عبد لەسەری نییە فطرەی زەوجەکەی بە. ولا الابن فطرة زوجة أبيه، و هەروەها کوڕ واجب نییە لەسەری سەرفیترەی ژنەکەی باوکی بدا. واجبە باوکی بەخێو کە، بەس واجب نیە ژنەکەی باوکی بەخێو کە، لەسەر ئەم نیە باوەژنەکەی واجب نیە لەسەر کوڕەکە. بەڵام وفی الابن ابن وجه، لە مەسەلەی کوڕەکە وەجهەکەی لە مەزهەبی خۆمانە ئەڵێ ئەم واجبە نەفەقەی خۆی بکێشێ، واجبە نەفەقەی باوکیشی بکێشێ، کە باوکی نەفەقەیەکی تری لەسەر بێ واجبە نەفەقەی تری باوکیشی بکێشێ کە ژنەکەیەتی. یعنی من تلزم و تلزم و نەفەقە دوو جار باشە. مامۆستا خۆشەویست، ئێستا ئەو ئافرەتانەی مەسەلەن پێوارە، یعنی ئەوان سەرترە واجبە. ئەو ئافرەتانەی سێ چوار ماڵێن پیاویان نییە، معاشیشیان نییە، ڕەمەزانە مەسەلەن ئەمانە چییە؟ واجبە لەسەریان؟ ئەوە طبعا ئێمە یەک شتمان هەیە لە مەسەلەی ئەوە، ئەو ئافرەتەی کە بێوەژنە ئەگەڕێتەوە، ئەگەر باوکی مابێ واجبە لەسەر باوکی، یعنی باوکی ئافرەتەکە سەرفیترەی و ئافرەتە ئەدا. ئەگەر ئەو مناڵانە خۆیان پارەیان هەبوو لە پارێکی خۆیان هەیە، واضحە. چۆ هەتیوەن مەسەلەن مڵکیان هەیە، ماڵیان هەیە، باوکی ژنەکە پارەکەی نەداوە. نا، ئەبێ کچەکەی خۆی بدا، واجبە لەسەری لایەنی کەم کچەکەی خۆی. مشکلە نییە، خۆ شووی کردووە، شووی نەکردووە، یەک شتە ئەڕمەلە، فەرق هیچ کێشە نییە. چوار مناڵەکە ماڵی خۆیانیان هەیە، زەکاتیان بۆ ئەدا، خودی کچەکە خۆی واجبە لەسەر باوکی زەکاتی بۆ بدا، سەرفیتەی بۆ بدا. ژنێک چوار مناڵی هەیە. ئەزانم. باوکی مناڵەکان مردووە. خۆی لەسەر ماڵەکە. ئەم مناڵانە مڵکی خۆیان هەیە یان نا؟ مڵکی خۆیان هەیە لە مڵکی خۆیان. مڵکیان نییە، مڵکێکیان. نا، بایی ئەوەنە شەو و ڕۆژە زیادەکەی جەژن هەیانە، ئەبێ سەرفەتی خۆیان بدەن مناڵەکان. دایکەکە ئەو کاتە کە مەسئولیانە بۆیان ئەدا. ئەی دایکەکە کێ بیدا؟ باوکی. واجبە لەسەری بۆی بدا. واضحە؟ نەیدا گوناهبارە بێت. نۆ ئەسە ئێمە کە ئەڵێن نەیدا، چونکە ئێستا ئێمە هیچ دەسەڵاتمان نییە. ئەگەر دەوڵەتی موسڵمان بێت نەیدا چییە؟ ئەخر دە ئەوەیە واجبە لەسەری گوناهبارە بێ. بەڵام ئەگەر شەریعەت مەسەلەن حاکم بێ پێی ئەدا، ئەگەر نەیدا بە زۆر لێسن. ئێستا جارێ وایە قوربان مەسەلەن ئافرەت هەیە باوکیشی ناو برایشی نییە، تەنها خۆیەتی، سێ چوار مناڵی هەیە، ڕەمەزانە سەر کێشەمان نییە، کێشە ماڵی خۆیانیان هەیە زەکات بدەن، ماڵی خۆیانیان نییە، لەسەر کێ واجبە؟ لەسەر کێ واجبە ئەبێ زەکات بدەن؟ باش نا، هی مناڵەکانەوە ماڵی خۆیان هەیە لەسەر دایکیان. باش ئەگەر ماڵی خۆیان هیچ شتێک نییە و زەکاتیان ناکرێت، سەرفیتەیان ناکرێت. بە نیسبەت ئافرەتەکەوە، ئافرەتەکە باوکی هەیە زەکات سەرفیتەی بۆ ئەدا، برای هەیە ئەیدا، نا مامی هەیە، ئامۆزای هەیە، یەکێ لەو دوورۆ نێرینەیەک ئیلا ئەبێتە وەلی ئەو ئافرەت. واضحە لە شەریعەتە هیچ ئافرەتێک نییە بێ وەلی لە شەریعەتە، ئیلا کەسێ ئەگەر هەر نەبوو نەبوو فالسلطان ولی من لا ولی له، سوڵتانی موسڵمانان باشە ئەبێتە وەلی ئەو کەسێک کە وەلی هیچ نییە. باشە ئەوە شتێکی تر، ولو أعسر الزوج أو كان عبدا، ئەگەر مێردێک هیچی نەبوو ئیفلاس، بەڵام ژنەکە هەیبوو، أو كان عبدا یا عەبد بوو، فالأظهر، ئەظهەر لە مەزهەبی خۆمانە چۆنە، أنه يلزم زوجته الحرة فطرتها، واجبە لەسەر ئافرەتە حوڕەکە خۆی هی خۆی بدا، وكذا سيد الأمة، سەیدی ئەمەتەکەش، ڕاستە ئەم پیاوە حوڕە ژنێکی هەیە ئەمەیە، بەڵام حەچی نییە تاوەکو زەکاتەکەی بدا، سەیدەکە لەو بەرەوە بێ زەکاتەکە بدا، ئەچێتەوە بۆ ئەو، زەکاتەکە ئەچێتەوە بۆ ئەو بەرەوە، سەرفیتەکە بێ پیاوەکە خاوەنەکەی بیدا. قلت الأصح المنصوص لا تلزم الحر، ئەصحی منصوص لە مەزهەبی خۆمانە ئافرەت سەرفیترەی لەسەر واجب نییە، بۆیە ئەم ئافرەتە وەکو سوننەت ئەیدا، ئەگەر نا لەسەری واجب نییە و نایدا، لەسەریان لا ئەچێ مادام أعسر الزوج. دیارە ئێستا چۆنە قسەکە، ئەو قسەی ئیمام دەقیقە لەو مەسئلە کە ناکرێ ئێمە هیچ شتێکی وجوبات بخەینە سەر ئافرەت غەیری زەکاتی ماڵی خاصی خۆی نەبێ، هیچ واجبێکی لەسەر نییە لە تەکالیفی ئەو، سەرفیدەشی لەسەر نییە. نا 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 خۆی خۆی ماخمان لەسەر ئەو مێردەکە عەسرە هیچ لەسەری نییە، ئەوی تریش عەبدە لەسەری نییە، یا عەبدە یا نیەتی. ئەی ژنەکە کە هەیەتی. لە ڕێیەکە وەجێکە لە مەزهەبی خۆمانە ئەڵێ واجبە لەسەری ئیمامە، فەرمووی نەخێر واجب نییە لەسەری، وەکو سوننەت ئەگەر دای دای نەیدا نەیداتەوە. بۆ کاتەکە تەواو. باش. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.